سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێر بێن بۆ ئەڵلقەی ژمارە 261 01 ژیری. ئەمڕۆ 12 هەفتی 2025. خۆم بە خۆشحاڵ دەزانم لە ڤیدیۆیش دیکە لەگەڵدانم. خەریکی بارکردن و تەرتیبات و شتیمە، لۆیش تۆزە کامێرە و شت یەک دوو ئەڵقەلوانێ بگۆڕدرێ، سەبر سەبر ستودیۆ دەگۆڕدرێ. واروەها خەریکی گۆڕینی کۆمپیوتەرەکەشم کەوا بێگجاری لە ویندۆز دوور دەکەم و دەچمە سەر ماک. چاوەڕوانی ئەو ڤیدیۆیەش بن بەم زوانە و بابەتی زۆر هەیە لە مەفتەیە باسی بکەم. تکا دەکەم دگمە like، subscribe لەبیر نەکەن. با دەست بە نرخەکانی مەفتەیە بکەین. ئەم هەفتەیە مستەر شۆپ پلیستشن پڵسی بۆ داناون، premium ی 24 مانگیشیان زیاد کردووە، واتە نەک یەک ساڵ، 2 ساڵیان زیاد کردووە. بە PS5 active نرخی 230 هزار دینارە، PS4 active 100 هزار دینارە و ناو account یش 100 هزار دینارە. بەڵام لەبیر مەکەن ئەوە premium ە گران گرانەکەیە، هەروە 2 ساڵیشە بەوەندە. پلیستشن پڵسی deluxe مان هەیە. Deluxe هەمان شتی premium ە، بەڵام یاریەکانی پلیستشن سێ واروە cloud streaming ی لەگەڵ نییەوەتە ناتوانانی بە شێوەی بەبێ download یاریەکان کە دەبێت لە download یان بکەی. ئەو یارانێک download یان هەیە، سێ مانگمان هەیە بە شێوەی PS5 بە 35,000، PS4 18,000 وە ناو account بە 15,000. پلیستشن پڵسی premium مان هەیە بۆ سێ مانگ لەسەر PS5 40,000ە، PS4 40,000ە وە ناو account 25,000 دینارە. پلیستشن پڵسی deluxe ی 12 مانگ لەسەر PS5 75,000 کە بێمە باشترین بژاردەیە لە بۆنگۆی خۆشەویست. ئەمان هەڵبژێرن لە بەرەوەی deluxe ە، هەموو یاریەکان لەخۆ دەگری، تەنیا یاریەکانی پلیستشن سێکیدانی کە ناتوانین download یشیان بکەیت، بۆیە لەگەڵی نییە. ئەو تەنیا premium ە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەبێ live. PS5 active 75,000 کە نرخێک زۆر گونجاوە بۆ 12 مانگ. PS4 active بە 30,000 کە PS4 تێ نرخی زۆر زۆر هەرزانە، یاخود بە account توانین وەری بگری بە 30,000 دینار. سپاس بۆ مستەر شۆپ بۆ سپۆنسەریکردنی ئەڵقەی پرۆگرامی سفرێک ژیری. وە لە بیرش نەکەن هەر بابەتێکی video game تان دەوێت، هەر یاریێکتان دەوێت بکڕن، Game Pass دەوێت، یاری دێ لەسەر پلەیستەیشن ئێکس بۆکس، لە ڕێگەی مستەر شۆپ وەرتوان بۆتی دابین بکە. Okay، بێمە سەر هەواڵەکانی ئەم هەفتەیە. ئەم هەفتەیە شت زۆر ڕوویدا، بەڵام لە هەمان کاتدا یاری کەمیشمان هەیە بڵاو بکرێت. چەند یاریشمان هەیە، نمونە ئەم هەفتەیە DLC یاخود expansion نوێەکەی یاری ڕۆبۆکۆپ ڕۆک سیتی بە ناوی Unfinished Business لە مەفتەیە بەردەست دەبی کە ڕۆبۆکۆپ هاتسە پڵسی تاقیم کردەوە. بەڕاستی یاری زۆر بەچێژە. کات خۆی زنجیرەی فیلمی یاخود هەر مسەسەلەکەی ڕۆبۆکۆپت بینیبی، کاتی خۆی چێژی لێ دەکەوێت. ئەگەر نەشت بینیبی ئەنجامی بدەی، هەستێکی زۆر جیاواز و نامۆت پێدا لە ڕووی گێڕانەوەی چیرۆکە، لە ڕووی کاراکتەر، ڕووی جیهانە، یاشی بە چێژە توان تاقی بکەنەوە. هەروە لەم هەفتەیە یاری شادۆ لایبرنث یاخود لابرنث بڵاو دەکرێتەوە. شادۆ لابرنث یاریی نوێی پاکمانە، بەڵام پێم سەیرە ناوەکەی پاکمان نییە، بەڵکو ناوی یاریی دیکەیە، بەڵام پاکمانیشی تێدایە کە یاریی 2D action ی platformer ە کە بە شێوەیەکی جیاواز و ترسناکتر جیهانی پاکمانمان نیشان دەدەم. چاوەڕوانم نمرەکان باش بێ لەوان تاقیکەمەوە لە هەفتەکانی داهاتوو. دەربارەی یاریانش کە بڵاو کراینەوە، ئێستا بەردەستن یاری تۆنی هۆک پرۆ سکەیتەر 3+4 یاخود 3 و 4 لەسەر گەیم پاسی بەردەستە، لەسەر پلیستشنی بەردەستە، بەردەستی PC بەردەستە. نمرەی 83 هێناوە. gamer ان بەگشتی زۆر زۆر لێ ڕازینە، دەڵێن یەکێکە لە باشترین remaster کراوەکان و یاخود remake کراوەکان و یاریەکە زۆر زۆر بەچێژیشە بۆ کەسانی کاتی خۆی عاشقی تۆنی هۆک پرۆ سکەیتەر بوون یاخودەکە کەیف بە جیهانی skate دێ، سکەیت بۆرد دێ. ئەم یاری تاقیکەنەوە. بەش یەک و دووی پێشترێ بڵاو کرا بۆ ماوە یەک دو ساڵ ڕابردوو، سێ و چوار جێستا بەشێ remake بەردەستە. هەروە لەم هەفتەیە بێ یاری دۆنکی کۆنگ بەنانزە بڵاو دەکرێتەوە لەسەر نیتندۆ سویچ دوو کە وەکو خۆم چاوەڕوانم، زۆر حەز دەکەم ئەم یاریە بکەم، بەڵام من بەداخەوەشە سویچ دووم نییە، بۆیە ناتوانم بیکڕم، بۆیە دەبێت چاوەڕوانی هەرزانبوونی یاخود بەدەستکەوتنی سویچ دوویەک بکەم. هەرا یاریەکانی پلیستشن پڵس لە بۆ ئەم مانگەی لە بۆ extra premium یاشکرا کران کە لەبەرەوەی یادی 15 ساڵی پلیستشنە، سۆنی تۆنێک یاری باش تێداوە. نمونە گەورترین یاریەکان کە سۆنی ئیعلانی کردی لە بۆ پلیستشن پڵسی extra premium یاری سایبەرپانکی 2077. سایبەرپانک 2077 لە یاریە زەخمەکانە و پێم وایە چێژی لێ وەردەگرن کاتێک کە تاقی دەکەنەوە. وەروە یاری بانشرز گۆست ئۆف نیو ئیدن کە ئەو یاریەش پار بوو یاخود پێرار و بڵاو کرایەوە، پێشوازەکان لی مامناوەند بوون. ئەو کاتیش پێم وابی لە کاتی کاتیش وتم چاوەڕێ بکەم بێنە بێتە سە پڵس و extra و یاخود گەیم پاس وانە ئێستا بەردەستە. من وەکو خۆم تاقی دەکەمەوە بەڕاستی لەسەر پلەیستەیشن 5 پرۆ. وەروە بۆ gamer انی پلەیستەیشن 5 پرۆ یاریەکە لە مەفتی update ش کراوە لە بۆ پلەیستەیشن 5 پرۆ، کەواتە دەتوانانی یاریەکە بە update کراویشەوە تاقی بکەیتەوە. لەگەڵ ئەوەش چەند یاریی دیکەش بەردەستە لەسەر پڵسی extra premium، دۆ نمونە یاری ئەبایۆتیک فاکتەر کە. سەرنج ڕاکێش دیارە لەسەر ستایلی 1990ەکان دروست کرایە خەیاڵ زانستی ئەوشتانێ جوان دیار بوو. Bluey بەردەستە بەڵام ئەوانەی کە زۆر زەقن یاری Planet Zoo، Planet Zoo زۆر زۆر بە چێژەکە کەیفت بە یاری simulation دێت دروستکردنی جیهان و بەخێوکردنی ئاژەڵ ۆشتانە دێ. ئامسن لە کوردستان Roller Coaster زۆر بەناوبانگە، Cities Skylines بەناوبانگە. Planet Zoo متاقی دەکەمەوە ئەسانە بەشی دومیشی بەبزانام بڵاو کرێتەوە دێ بەم زوانە شتێکی وایە. Tropico 6 هاتیە بەڵام ئەوەی جەماعەتی premium یش دوو یاری وەردەگرن ئەزنە extra بە کاملی وەردەگرن بەڵام دوو یاریش لە بۆ premium ی تایبەتە ئەویش یاری Twisted Metal ی سێ هەروە Twisted Metal ی چوار کە دوو یاری نازداری کلاسیکی PlayStation ن کاتی خۆی زۆر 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 بەناوبانگ بوونەوە دوو یاریە لەسەر PlayStation دووی پێم وابی بڵێ PlayStation دوو واکید بم ئەکیدم زۆر زۆر بە چێژن Twisted Metal انە so چاوەڕوانم. بێمە سەر هەواڵەکانی PlayStation و سەرتوانی 20 خولەکێک gameplay یاری پێ پیشان داین کە بەڕاستی دەتوانم بڵێم زۆر زۆر ناوازە دیارە. هەندێک شک و گومانم هەبوو لەوەی کە ئایا دەتوانن لە یاری ڕابردووی Ghost of Tsushima ی بەقوەتری بکەن بەڵام Ghost of Yotei دەتوانم بڵێم لە هەمان ئاسیش نەبی زۆر نزیکە لێ یاخود شتانەی نیشانیان دەن و میکانیکە نوێیانەی زیادیان کردی زۆر زۆر سەنجەرشە بە تایبەتیش جیهانەکە وەکو گرافیک زۆر زۆر جوان و قەشەنگ و نازدار دیارە بەڕاستی جیهانەکە و دەمەوێت لە بیریش نەکەم ئەوەش بڵێم کەەوە هەندێک شتیشیان هەیە وەکو وردەکاری بچوو گۆڕیویانە بۆ نمونە لە بەشی ڕابردوو مەسەرەن کاتێک لەسەر touchpad ەکە پەنجەدواری دەکرد بایەکە یاخود هەوا ڕێگەی پێ نیشان دەدای بەرەو کوێ بڕۆی ئەو شوێنی کە دیاریت کرد دوێ یاخود بەرەو مەرحەلەی داهاتوو بەڵام لێرەش هەر هەمان شتە بەڵام لێرە لە جیاتی بەس هەوا گوڵیش گوڵ گوڵ زیاتر گوڵ ڕێنیشاندەر دەبی لەگەڵ هەوایەکە دێ و کاتێک ئاچوو کە کاکتەرەکەیە بەناو گوڵەکاندا گەشت بکە بە ئەسپەکەی خێراتر دەڕوا یاخود boost ی دەکە خێراتر دەڕوا کە ئەوەش سەرنجا کێشە و ئەو شک و گومانێکیشمان هەیە کەەوە لەوانەیە ئەو گورگە کە لەگەڵ ئاچووە لەوانەیە ڕۆحی جین ساکای تێدا بێت لە یاری Ghost of Tsushima کە ئایا ئەوە ئەو نیان نازانم بەڵام لە قسەکانی کە کردیان لەسەر یاریەکەی گوتیان شتێکی نهێنی لەبارەی ئەو گورگەشەوە هەیە کە جارێ باسی ناکەین لە یاریەکەی بۆ دەکەی ئەگەری هەیە کە ڕێ نیشاندەری بێ و هاوکاری بێ وەلانش ڕۆحی جین ساکای تێدا بچکە ئەو یاریە باسی 300 ساڵ دوای چیرۆکی جین ساکای دەکات. و لەگەڵ ئەوەش لە ڕووی combat ەوە سێ جۆری جیاوازی یاخود چوار جۆری gameplay جیاوازیان پیشانداین لە بەکارهێنانی spear، katana، دوو شمشێر، یەک شمشێری گەورە کە هەر هەموو دەتوانین لێک کاتدا بەرامبەر دوژمنێک بەکاربێنی بەڵام دەڵێ هەر کاردانەی بەرامبەر دوژمنێک بگومان کاریگەری جیاوازی خۆی هەیە و gameplay کەشیان زۆر زۆر نەرمتر کردەوە لە چاک Ghost of Tsushima ئەوەندەی کە بینیم یعنی چۆن دەڵێ finalize تریان کرد یعنی چۆن دەڵێ بیدایەتەکەی Ghost of Tsushima ی نازدار بەڵام هێشتا باشتر و باشتر کرایە و لە ڕووی میوزیکەوە کارێکی ناوازیان لە بۆ کردیە پێماوی دوو track یان ئێستا لە Spotify Apple Music و ئەوانە بەردەست خستیە لە یوتوب بەردەستێتوان گوێ لێ بگری کە زۆر نازدار بەڕاستیکە گوێ دەگری من دانەیەکم گوێ گرتووە تاوەکو ئێستا عاشقیمە میوزیکی Ghost of Tsushima ش نازدار بوو ئەوەشیان ناوازەیە کاتە دڵخۆشم کە دەبینم ئەو دوو یاریە زۆر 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 سەرکەوتونە یاخود زۆر زۆر ناوازەنە وا لەگەڵ ئەوەش زۆر معلوماتی دیکەشیان پێدان لەسەر چیرۆکە کە من باسی ناکەم لە بروی نامێ لێتا spoil بیت دەخۆش نامێ spoil بی ئەندە شتیان باس کرد بەڵام بەگشتی چیرۆکەی زۆر لە یاری Assassin's Creed Shadows نزیکە گروپێک داک و باوکی ئاتسوی کوشتووە ئاسو کە پێشەوەی بەسن ویستیانە ئاسوش بکوژن ئاسویان لەسەر دارێک بەستاوەتەوە بەجیان هێشت تاوەکو بمرێ بەڵام نەمردووە و گەورە بووە و دەیەوێت تۆڵەی خۆی لەو شەش کەسە بکاتەوە کە پێ دەوترێت Yotei Six یاخود شەش خراپەکارەکەی ناوچە یۆتێ دەبێت و ڕوبەڕویان بیۆ دانە بە دانە بە ئارەزوی خۆشتە ڕوبەڕوویانیان دەبیەوە زۆر لە چیرۆکی Ghost of یاخود Assassin's Creed Shadows نزیکە بەداخەوە کە مەبەستم ئەوە نییە کە Assassin's Creed Shadows چیرۆکەی ناخۆش بوو بەڵکو چیرۆکەی زۆر سەرنجڕاکێش بوو بەڵام جرانەوەکەی زۆر زۆر باش نەبوو. لێرەش دەڵێن بە کەیفی خۆتە دەست بە چیهانیان دەکەی سەرەتا چیهانیان دەکوژی کە زەنگ کوڕ چ دەبی بەڕاستی بەس بەڵام جیهانەکە زۆر جوان بوو قەشەنگ جوان دیار بوو وەروە لەگەڵ بڵاوبوونەوەی یاریەکەش PS5 ێکی slim. بە دیسک و بێ دیسک بە شێوەیەکی تایبەت بە ستایلی Ghost of Yotei دروست دەکەن کە DualSense ەکەشیان کردە Ghost of Yotei مثلەن کارکتەری ئاتسوی تێدایەوە تەنیشتەکانیان دەکەن نەخششتی زۆر جوانی تێدایە و شاخ چیایە بە ناوبانگەکەی فوجیە چیای یۆتێ چیە نازم ناوەکەی بزەبت لەسەر cover ەکە دانراوە دەتوانین plate ەکان بە جیا بکڕین یاخود دەتوانین لە PS5 ەکەونی تا بکڕین و لۆگۆیەک PlayStation ش لە لایەکەی دیکە لەگەڵە کە زۆر زۆر سەرنجڕاکێشە. هەموو ئەوانە لە مانجی دا لە بیدایەتی مانجی دوی ئۆکتۆبر بەردەست دەبی. یاریەکە لە ئێستاوە بەڕای من chance ێکی گەورەی هەیە سۆنی ئەمساڵ شەڕی یاری ساڵ بەمە و بە Death Stranding دوو بکات کە ئەویش زۆر ڕاقی و نازدارە، بەڵام ئەمەیان ڕێک زۆر نزیکە لە ستایلی سۆنی و سۆنیمان بۆیە خۆش دێ لەبەر خاتری ئەو جۆرە یاریانەیە کە دەزانی یاری single player ی نایاب دروست بکە و حەماسەت دەبۆ دروست بکە. ئەگەر بە کاملی ڤیدیۆکەش تێ بیبینی لە channel ی PlayStation هەر 20 خولەک بەردەستە بە quality 4K کە زۆر زۆر ناوازەیە. یاریی دیکی Xbox یەتە سەر PlayStation لەم هەفتەیە بە فەرمی ڕاگەیەنرا کەەوە یاری Stalker دوو لە کۆتاییەکانی ئەمساڵ یاخود لە کاتێکی ئەمساڵ لە دێتە سەر PlayStation 5 وەروا بە version ی PS5 Pro ش بەردەست دەبی کە سەرنجڕاکێش دەبی لەبەر ئەو یاریە کێشەی زۆر بکاتێک کە بڵاو کرایەوە. ئەو یاری کێشەی زۆر بسرتە کە بڵاو کرایەوە و پێشبینیەکانی ژوانە کێشەکانی زۆربەی زۆری چارەسەر کرابن ئینشاءاللە لە PlayStation 5 و PlayStation 5 Pro ی. پێم وابی ئەو یاریە سەرکەوتنێکی باشە بەدەستینە لەسەر PC، لەسەر Xbox ی chance ی نەبوو، کێشەی زۆر بوو، بۆیە خەڵکی زۆر بە negative ەوە باسەنەکە. بەڵام تاو کاتێک کە PlayStation لەسەر PlayStation 5 بەرزبی هیوادارم زۆر کێشەکان چارەسەر بکرێت بۆ ئەوەی یاریەکە دووبارە زیندوو بێتەوە لە ناو جیهانی gaming. سۆنی update ێکی نوێی لە بۆ PS4 بەردەست خستیەکە ماوە ماوە update ی PS4 دەکات، بەڵام ماوەیەکی زۆریش نەیکردووە. So ئێستا ئەگەر PlayStation 4تان هەیە update ەکەی خۆتان بکەن، update ی 12.52 کە بزەبت پێمان ناڵێ update ەکە چی تێدایە، تەنیا نووسیتی security fixes یاخود هەندێک کێشەی تەکنیکی هەیە و security هەیە چارەسەری کردووە. بەس بیم دڵخۆشم کە سۆنی بەردەوامە لە update کردنەوەی console ە کۆنەکانی. تەنانەت سۆنی پار بووی شتێکی وا بوو update ی لە بۆ PS3 نارد، واتە PS3. Tokyo Game Show بەم زوانە ئەنجام دەدرێ. Tokyo Game Show هەموو ساڵی ئەنجام دەدرێت. جا ئەم ساڵ ئەم لە هەریەکە لە سۆنی و سێگا و وەرا Square Enix یش بەشدارن. پێم وابی مایکرۆسۆفتیش بەشدارە، بەڵام مایکرۆسۆفت نازانم تا چ ئەندازەیەک لەبەرەی مایکرۆسۆفت بەشداری لە ئەم ئەوە ئەوەی ئەڵمانیاش دەکە کام ساڵ لە ئەڵمانیا جێف کیلی دیکە بزەبت ناوەکەی لەبیر نییە. پێمامینی پێموانە سۆنی لێ بەشدار بێ، بەڵام سۆنی لێرە بەشدارە و Tokyo Game Show، بەڵام باوەڕ ناکەم سۆنی شتێکی وا زۆر نیشان بدە. پێم وابی تەنیا لەوانەیە trailer ێکی نوێی Ghost of Yotei ببینین یاخود کاپکۆم لەوێ هەندێک شتی نوێ ئاشکرا بکە لەسەر یاری داهاتووی Resident Evil Requiem. بۆیە زۆر زۆر باوەڕ ناکەم شتی گەورەی لێ ببین، بەڵام سۆنی بەشدارە و Tokyo Game Show ش بڕیار لە مانجی نۆ لە 25 نۆ تا 28 نۆ لە ژاپۆن ئەنجام بدرێت. update ێکی نوێ لە بۆ یاری Astro Bot بەردەستە کە هەندێک کارکتەری نوێ مثلەن کارکتەری Square Enix یان زیاد کردە کارکتەرەکانی جیهانی یاریەکانی Square Enix و trophy نوێ زیاد کراوە، ئۆراندە level ی نوێ زیاد کراوە. ئەگەر Astro Bot و کەیفت پێ دێ ئێستا دەتوانین بۆ جارێکی دیکە بچیتەوە ناوی. بێمە لای هەواڵەکانی یاریەکان و سەرتاش بە ڕۆکستار سەر بکەم. دوو update ی نوێمان هەیە لەسەر ڕۆکستار، یەکەمیان لەسەر یاری Red Dead Redemption 2 version ی PlayStation 5 و Xbox Series، وەروە update ێکی یاری GTA 4 شمان هەیە کە ڕۆکستار بە شێوەیەکی ناڕاستەوخۆ باسی کردووە، ئەوش چۆن لە ڕێگەی وبسایتی خۆیانەوە. جەماعەتی ئۆنلاین بەردەوام لەناو وبسایتی ڕۆکستارینە بەردەوام سەیری کۆد و شتەکان دەکەن کە بزانن چ شتێک گۆڕدرا شتێک نەگۆڕدرا تاوەکو بزانن ڕۆکستار هەمووشی لە بۆ خاتری GTA شەشە، بەڵام کاتێ بە دوو GTA شەش دەگەڕی شتی دیکەش دۆزیەوە. بۆ منە لەم هەفتەیە دۆزیانەوە کەوا ڕۆکستار بە فەرمی لەناو وبسایتی خۆی چەند tab ێکی نوێی زیاد کردووە، بەڵام هێشتا public ی نەکردەوە بۆ هەمان، بەڵام لەناو coding ەکەی یاخود database ەکەی ناو وبسایتەکەی بە ئاسانی دەبیندرێ. ئەویش tab ی Red Dead Redemption 2 tab ێکی نوێ بۆ کراوەتەوە کە لەگەڵ یاری GTA 4 tab ێکی نوێ بۆ کراوەتەوە، تەنانەت mode ی online ی بۆ هەردوو لاش بەردەستخراوە یاخود folder ی online یان بەردەستخراوە، تەراج نووسراوە لەسەریش نووسراوە online migration. واتە گواستنەوەی داتایەکانی خۆت لە ڕێگەی ئۆنلاینەوە یاخود multiplayer ەوە. ئەو شتانە بۆچیە؟ بۆ ئەوەیە بەسەرین کەسێک Red Dead Redemption دووی هەیە لەسەر PS4، کاتێک version ی PS5ەکە دەکڕێ بتوانێ داتایەکانی خۆی لە ڕێگەی ئۆنلاینەوە یاخود version ی multiplayer یاریەکەش بگوازێتەوە سەر ئەو version ە نوێی یاریەکە. جا لە سەرەتای ئەم ساڵ دەنگۆیەکان دەستیان پێکرد کۆتایی پار و بەڵام سەرەتای ئەم ساڵ زۆر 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 بوون کەەوە Red Dead Redemption 2 لەگەڵ GTA 4 remaster دەکرێن یاخود دەکرێن Definitive Edition لە بۆ PS5 و Xbox Series بەردەست دەبن. زۆر زۆر دڵخۆش دەبم بەڕاستی ببری چاوەڕوانی update ی Red Dead Redemption 2 پێشبینیەکانی خۆم وایە لە مانگی 8 9 10 Rockstar بە فەرمی ئاشکرای بکە و بەردەستیشی بخە. دەنگۆیەکی نوێ هەیە لە بۆ یاریی زۆر کۆن بەڵام یاریی زۆر نایاب لەوانە زۆربەتان نەتان بینیبی بەڵام من کردومە و دەشزانم یاریی چەندە خۆشە ئەویش یاری Call of Juarez یاخود ژوارێز یاخود خوارێز یان هوارێز خۆی ئەستەکەی وارێزە هوارێزە لە بەرەوەی ئەم یاریە خۆی لەسەر ئەوەی ستایلی مەکسیکی یاخود لەسەر چیرۆکی وانە. update ێکی نوێمان هەیە کە لەوانەیە ستودیۆی Techland خەریکی دووبارە دروستکردنەوەی یاخود یاریی نوێی یاری Call of Juarez بن کە یاریەکە دەتوانم بڵێم Call of Duty و هەروەها Red Dead ی لە ناو سەحرای مەکسیک بێکەوە دەلکێنی کە یاریی تەواو تاقەکەری سەرنجا کێشی full action ە بەڵام بە ستایلێکی Red Dead یانە Call of Duty یانە بە جیهان Red Dead بە gameplay Call of Duty. کە Call of Juarez چیرۆکەش سەرنجا کێشە یارێکە زۆر زۆر خۆشە یارێکی زۆر زۆر کۆنە بەڕاستی پێمان ساڵی چەند بڵاوکرایەوە 2012 بوو 2013 شتەکی وا بوو ئاخرجا بڵاو کرایە بە ناوی Gunslinger بوو کە سەرکەوتوو بوو بەڵام پێم سەیر ئەو یارەمان نەبینیەوە کە یەکەم جاریش پێمان بی لە 2005 یاخود 6 بڵاو کرایەوە لەلایەن Ubisoft سەرەتا بڵاو کرایەوە جا هیوادارم ئەو یاریە دووبارە remake بکرێتەوە. Insider Gaming ڕایگەیاندووە دەڵێن لە مێژە حەز دەکەن دروستی بکە ستودیو Techland جا ئێستا لەوانێ مافەکەیان لە Ubisoft وەگرت بی کەوا بتوانن یاریەکە دووبارە دروست بکەنەوە. Call of Juarez کردوتە نەتکردووە چاڕوانی یاخودنا لە comment بینوسە. و ڤیدیۆیەکی نوێش لە بۆ یاری Silent Hill f دزەی پێکرا پێدەچێت لە یەکێ لە شوێنەکان لە ژاپۆن پەرپێدەرەکان لە بۆ هەندێک خەڵکیان play کردووە کە ئەویش پێدەچێت دیوەنەکانی سەرەتای یاریەکە بن کە دەست بە یاریەکە دەکەی کە زۆر سەرنجڕاکێش دیارە هەرچەندە بە کامێرەی مۆبایل گیراوە لە شاشێک تۆمارکرا بەڵام زۆر سەرنجڕاکێش دیارە و خوش دیارە خوش یعنی خۆشمان هەیە و خوشمان هەیە ئەو یاریە خوش دیارە یاین چ لە خۆتان تێ باسی یاریەکەی Resident Evil م کە بە مۆبایل دێ جا update ێکی نوێمان هەیە لەسەری نمونە Capcom بە فەرمی چەند وێنەیەکی ئاشکرا کردووە کە کارکتەری لیۆنی تێدایە کلێری تێدایە و بلوانێک چەندی کارکتەر تێدای بەڵام یاریەکە بەم شێوازەیە کەوا عاردەکە و خانە خانەی تر خەستەخانەکان لە جوڵەی واتە استراتیژیە وەرە survivor یشە مانەوە لە ژیان وەشتانەیە هەرێکە لە لیۆن ئێس کەنەدی کلێر ڕێدفیلد و جیل ڤالنتانیشی تێدا so چاوەڕوانی و یاری دەکەن بە ناوی Resident Evil Survivor یاخود نا من نازانم بەڵام سەرنجا چێژ دیارە so چاوەڕوانی بزانین لافتەکەی داد چڕ دەدا وە یاری بە فەرمی کاشکرا بکرێ. سەرکەوتو دەبی یاخود نا. gameplay ێکی نوێمان هەیە لە بۆ یاری Mafia The Definitive Edition کە ئەویان زۆر سەرنجا چێژنەوە بەڕاستی و gameplay ە ینی جوانە وەکو جوانی بەڵام gameplay باوەڕ ناکەم و چێژی هەبی بۆیش پێشبین دەکەم بۆیش نرخەکەیان 50 دلار دانیان نەک لە بەرەوەی کە یاریەکە لەوانێ کورت بی زۆر درێژ نەی بۆ لە بەرەوەی کە لەوانەیە زۆر بە سەریعی دروست کرابی ئارنۆ کەیفم زۆر بە مافیای دە هیوە دەرمە یاری لا چاوانەکانمان. یاری Subnautica 2 بە فەرمی دواخرا بۆ 2026 کە کۆمپانیای Krafton ڕایگەیان کە یاریەکەیان دواخستۆ بۆ ساڵێکی دیکە. هێشتا بزەبت نازانین لەبەر چ دواخراوە بەڵام کێشەیەکی گەورە دروست بوو لەبەرەوەی پەرەپێدرانی ئەو یاریەی پلانەکەیان وا بۆ ئەم ساڵ یاریەکە بڵاوکەنەوە. ئەگەر ئەم ساڵ بڵاویان کرد باوە یاریەکە سەرکەوتوو بە نزیکەی 250 ملیۆن دلاریان وەکو چۆن دەڵێ bonus وەردەگرت وەکو مکافئە وەکو بەخشین وەردەگرت لە ڕێگەی کۆمپانیای Tencent و Krafton ەوە. جا پێشبینەکان وانە لە هۆکاری سەرەکیکەوە یاریەکە دواخرا بۆ ئەو بکەوە ئەو 250 ملیۆن دلارە نەدەنە ئەو پەرەپێدرانە بۆ یاریەکەیان دواخستووە. بەڵام جەماعەت Subnautica ی ئەویان قبول نەکردووە لە دادگا یاسای لە دادگا تۆمەتی یاساییان بەرامبەر Krafton و Tencent ی چینی ئاراستە کردوونکەوە ئەوانە فێڵیان لێ کردوون. یاریەکە خۆی کێشەی نابێت نەگەم سەڵ بڵاو بکرێتەوە بەڵام دوای خستەوە 2026 تاوەکو ئەو پارەیە ندەن. جا بزانین چی دێ لافتەکانی داد و زانیاری زیاتر وەربگرم بۆتان باس دەکەم. بێمە لای هەواڵەکانی Xbox و یەکدانە هەواڵمان هەیە ئەویش سەرۆکی یاخود دۆز یاخود دروستکاری ستودیو Arkane کە لەلایەن Xbox و Bethesda وە خاوەندارێتی دەکرێن. Arkane نەچەندە بەشێکیان داخران ماوەکان ڕابردوو بەهۆی یاری Redfall ەوە so دۆزەرەوەی Arkane یاخود دروستکاری ستودیو Arkane دامەزرێنی ستودیو Arkane لەم هەفتەیە لە ئۆنلاین کاتێک کە خبری مایکرۆسۆفت بڵاو بۆیان هەفتەی ڕابردوو باس بکرد مایکرۆسۆفت نزیکەی 9000 کارمەندی دیکەی دەرکرد 2000یان لە ستودیوەکانی Xbox بوو. جا دەڵێ بۆچی کەس باسی کێشە گەورەکە ناکات یاخود قسەیەکی ئینگلیزی هەیە دەڵێ elephant in the room واتە ئەو فیلە لە ناو ژوورەکەیە کە هەمومان دەیبینین بەڵام کەس باسی ناکە. کێشە گەورەکە چیە؟ پێی وایە بە قسەی ئەو برادەرە پێی وایە دەڵێ Game Pass ە. Game Pass وا دەکاتن کەوا مایکرۆسۆفت پارەیەکی خەیاڵی یاخود بێشومار لە بۆ Xbox دابین بکە لە بۆ ئەوەی عقد لەگەڵ کۆمپانیاکە بکەن یاریەکانیان بخەنە سەر Game Pass. بەڵام کاتە یاری first party کاتێک کە یاریی first party پارێکی خیال لە بۆ دابین دەکرێت لە بۆ دروستکردن، بەڵام یاریەکە لە ناوەڕاستەکەی مایکرۆسۆفت تاقەتی نەمینێ یان کێشەیەکی هەبی پێیان چارەسەر نەکرێ، لەباتەوەی کێشەکەی لە بۆ چارەسەرکەن ئەم ستودیوەکە دادەخەن و هەم یاریەکەش cancel دەکەن کە ئەمەش هۆکارەکەی Game Pass ە. لە بەرەی Game Pass ناتوانێت پارەیەکی باشەوە مایکرۆسۆفت کۆ کاتەوە، مایکرۆسۆفتش پارەیەکی خیاڵی داوەتە Xbox. هەرچەندە زۆری نەبرد زۆر خەڵکی دیکە قسەیان لەسەر بابەتەکە وتیان Game Pass هێشتا قازانجێکی گەورەی لە بۆ مایکرۆسۆفت بەبێ یاری تایبەتی خۆی. واتە مەسەلەن نمونە مایکرۆسۆفت 400 میلیۆن دلار دەداتە Call of Duty ئەم ساڵ Call of Duty دروست بکە. کاتێک Call of Duty سە Game Pass ی مایکرۆسۆفت لە ماوەی یەک ساڵ ناتوانێت 400 میلیۆنە کۆ کاتەوە لە بۆ Call of Duty، بەڵکو پارەکە دەبێت بچێتە سەر هەموو کۆمپانیاکان ئەم ستودیۆکان لە بەرەوەی یاری خۆیان لە Game Pass ی دانایە. واتە بەبێ یاری تایبەتی خۆی کولفەی بەرهەمێنانی یاری تایبەتی خۆی Game Pass بڵێ قازانجی هەیە بۆ مایکرۆسۆفت، بەڵام کاتێک کە تێچوو یاریەکانی خۆشیان دەخەنە سەری پارەیەکی زۆر زۆر خەیاڵیە، مایکرۆسۆفت تاوەکو ئێستا نەیتوانیوە ئیدارەی ئەو وەزع بدات. لۆیش تاکە ڕێگە مایکرۆسۆفتی کە داخستنی یاریەکانە ستودیۆکان دادەخە ئەگەر ئیشی بە پارە بی لە بۆ شوێنێکی دیکە، کە ئەوەش دەڵێن مۆدێڵێکی زۆر زۆر خراپە لە بۆ ستودیۆکانی بەرەمیان لەبەروی یاریەکان پێویستیان بە کاتە، بە ساڵێک دو ساڵ یاریێک دروست ناکرێت، 4 ساڵ 5 ساڵ دەخیانی تاوەکو یاریێک دروست دەکرێت. ئەویش زۆر زۆر یاریەکە لەوانەیە لە ئاست چاوەڕوانەکان نەبی یاخود زۆری نەفرۆشێت. خۆی دروستکردنی یاری ستایلەکەی وایە. مایکرۆسۆفت بە پەلەیە زۆر لە شتەکان دەوێ ئێستا ئەو شتە بکە ئێستا ئەو شتە بکە. نمونە مایکرۆسۆفت لە ئێستاوە بە ڤیدیۆ باسی نەوەی داهاتووی Xbox دەکات، سۆنی تەنیا بە قسەی بچوک بچوک لەوێ لەوێ باسی دەکات. گەرنا مایکرۆسۆفت لە ئێستاوە دەڵێ okay ئەوەی بەدڵتان بەدڵتان بوو بەدڵتان نەبوو چاوەڕوانی console ی داهاتوو بکە لە ئێستاوە لە بەرمیان. یعنی زۆر بە پەلە لە ئاشکراکردنی شتەکان لە جۆڵە. هۆکارەکەشی چییە؟ هۆکارەکەی کۆمپانیایکی زەبەلاحن بە پەلە نەبن زەرری گەورە دەکەن لە ڕۆژی ڕۆژە درێژەکە، بۆیش مۆدێلەکان ئاوا بەریەک دەکەون. هیوادارم Game Pass سەرکەوتوو بی لە بەرەوەی مایکرۆسۆفت هەموو تۆپەکانی خۆی لەناو ئەو خانەی Game Pass ی دانایە. هیوادارم زۆر زۆر سەرکەوتوو بی بتوانرێ لە نەوەی داهاتوو تەعویزی ئەو شتانەی مایکرۆسۆفت و Xbox بکاتەوە کە نەیانتوانیوە تێدا سەرکەوتوو بن. خۆشەویستانم ئەوش بەرنامەی سفرێک ژیری بوو، هیوادارم بەرنامەتان بەدڵ بی. تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم، خوداتان لەگەڵ.